کە لە ئەولیا و پیاوچاکانەوە نەهاتووە بڵێن هانا بۆ ئێمە بەرن، وەرن پەنا بە ئێمە بگرن، وەرن بینا لەسەر قەبرەکانی ئێمە دروستکەن، چونکە بەڵگەی زۆرمان پێیە، وەکو خۆی ئیشارەتی بۆ هەندێکیان کرد، هەندێکیش باسکەین. پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ إن الأمم قبلكم كانوا يتخذون قبور أنبيائهم مساجد وإني أنهاكم عن ذلك اللهم إني بلغت ثلاث مرات. ئومەتانی پێشتر وایان دەکرد کە قەبری پیاوچاکەکان نوێژیان لەوێ دەکرد و دەیانکرد بە مزگەوت، من نەهیتان لێ دەکەم. دەفەرمێ لعن رسول الله صلى الله عليه وسلم المتخذين عليها المساجد والسرج، لعنەتی کردووە پێغەمبەری خوا علیه الصلاة والسلام لەوانەی کە مزگەوت لەسەر قەبر دروست دەکەن. ئەوە لەعنەت. دووەمیان إن من شرار الناس من تدركهم الساعة وهم أحياء والذين يتخذون القبور مساجد، خراپترینی خەڵک ئەو کەسانەن کە مزگەوت لەسەر قەبر دروست دەکەن و بینای لەسەر دروست دەکەن. قاتل الله اليهود اتخذوا قبور أنبيائهم مساجد، خوای گەورە لە ناویان بەرێ جوولەکە کە قەبری پیاوچاکەکانیان دەکردە مزگەوت. دیسان دەفەرمێ أولئك شرار الخلق عند الله. ئەو هەموو ئایەت و بەڵگەیە ئەو جارە ئیمامی ئیبن حەجەری هەیثەمی شافعی مەذهب ڕەحمەتی خوای گەورەی لێبێ لە کتابی الزواجر عن اقتراف الكبائر دا دەڵێ الكبيرة الثالثة والرابعة والخامسة والسادسة والسابعة والثامنة والتسعون اتخاذ القبور مساجد وإيقاد السرج عليها واتخاذها أوثانا والطواف بها واستلامها والصلاة إليها. دەفەرمێ ئەوانە هەمووی کەبیرەیە، قەبرێک بکرێ بە مزگەوت و مزگەوتی لەسەر بکرێ، یان چرا و ڕووناکی لەسەر دابندرێ، یا پەرستنی بۆ بکرێ و هانا و هاواری بۆ بکرێ، والطواف بها، تەوافی بە دەورەدا بکرێ. ئەوە ئیبن حەجەر وا دەفەرمێ کەبیرە.